بیستومە چەند جار گوێمان لێ بووە، ژنە یا پیاوە، ئەڵێ بەخوا هەرچی خەڵکی لێ مەترسێ، بە حساب مەدحی خۆیەکە، بەخوا ئەوەندەی دەمم کردووە کەس ناتوانێ بەرامبەرم بوەستێ. قەت ماشەڵات لێ نەبێ و دڵنیابە تۆ کەسێکی لە ناو خەڵکیە هیچ احترام و ڕێزێکت نییە لە دڵی خەڵکیە. خەڵکی ڕێزت لێ ئەگرێ لەبەر ئەوەی لە شەڕی تۆ سەلامەت بێ نەک لەبەر ئەوەی خۆشەویستی بۆ تۆ هەیە. پێغەمبەری خوا ئەفەرمێ صلی الله علیه وسلم، با ئەو کەسانە گوێ بگرن کە ئەوەندە پۆز لێدەن، ئەوەندە لە خۆیان ڕازین، ئەوەندە لە دەمە شڕەکە و دەمەوەرەکەی خۆیان ڕازین. حدیثێکی صحیح بخاری مسلم دا پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم، ان شر الناس عند الله يوم القيامة من تركه الناس اتقاء فحشه وشره. پەنا بەخوای گەورە ئەو جۆرە کەسانە با گوێ بگرن، واز لەو تەبیعەتە بێنن، ئەگەر نا ئەمە سەرەنجامی ئێوەیە. خراپترین بەندەی خوا لە ڕۆژی قیامەتە، خراپترین مرۆڤ لای خوای گەورە لە ڕۆژی قیامەتە کێیە؟ دەفەرمێ ئینە شەڕ الناس، خراپترین، شەڕترین، بێکەڵکترین مرۆڤ لە ڕۆژی قیامەتە لە خزمەتی خوای گەورەدا ئەو کەسەیە کە خەڵکی وازی لێ دەهێنێ لەبەر دەمی، لەبەر شەڕەکەی. چونکە ئەڵێ بە کەڵکی هێناوە ئەوە نایە دەم خەیتە دەمی، بە کەڵک نایە. ئەو جۆرە کەسانە خراپترین مرۆڤن لە ڕۆژی قیامەتا لە خزمەتی خوای گەورەدا، چونکە خەڵکی لەبەر شەڕەکەی، لەبەر دەمی، لەبەر زمانی ڕێزی لێگری، ئەگینا خەڵک لە دڵەوە حەزی پێی نییە. ئەم جۆرە کەسانە زۆر سەختە. پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیحدا دەفەرمێ شەرەف و ناموس و کەرامەتی خۆتان بپارێزن بە ماڵ و سەرۆت و سامانەکانتان. وتیان ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چۆن بە پارە شەرەف و کەرامەتی خۆمان بپارێزین؟ فەرمووی دوو جۆر کەسێ پارەی بدەنێ، اعطوا الشاعر ومن تخافون من لسانه. شاعیرە بوو جاران دەیان و فڵان کەس ئەوە ئەوەنە پارەت ئەدەینێ فڵان کەسمان بۆ وا لێ بکە، ڕێزی و کەرامەتی بشکێنە. ئەو شاعیرانە ئیشیان ئەوە بوو. ئەفەرمی ئەو شاعیری کە ئاوا خراپە لە ناو خەڵکە، خەڵکی پارەی ئەداتێ بۆی زەمی فڵان کەس کە و کەرامەتی بشکێنێ، پارەی بەرێ بۆی بۆ زەمی تۆ نەکات. و دووەم فەرمووی ئەو کەسەی لە زمانی ئەترسی پارەی بەرێ. ئەمە ترسنۆکی بێ غیرەتی نییە، بۆی حەیات نەبا، بوختیانت بۆ نەکا، بەیانی ئەتوانێ بە قسەی ناو خەڵکە بتشکێنێتەوە، گوێی پێ نییە. بۆیە ئەوە خراپترین مرۆڤن، ئەو جۆرە مرۆڤانە خراپترین مرۆڤن، خەڵکی لەبەر خراپەکەیان ڕێزیان لێ ئەگرێ. بۆیە تۆ بە خۆتا بچۆرۆ، ئەگەر لەو جۆرە مرۆڤانەی ژنی یا پیاوی، مەڵێ من کەسێکم بەرامبەر کەس ناتوانێت بەرامبەرم بوەستێ. تۆ کەسێکی هیچ کەسێک ناوێ خۆی لە شەڕی تۆ بدا، چونکە تۆ مرۆڤێکی فاشلی خراپی، لە ڕۆژی قیامەتشا لە خزمەتی خوادا خراپترین مرۆڤی. ئیتر تۆ هەر مەتعی خۆت کە.